لاگەڕ هەشتەمی خولیانە پلەیەکانی کوردستان یانی ڕزگاری میوانداری یانی خانەقینی کرد. دەستپێکی یاریەکە وەک کەشواواکە سارد بوو، بەڵام دواتر یانی ڕزگاری خۆی ڕێکخستەوە و توانیان لە دەقیقەی 22 لە ڕێگەی حەمزە حەمیدەوە پێش بکەوێت. دوای 15 دەقیقە لەو گۆڵە و بە دیاریکراوی لە دەقیقەی 36 دانیار محەممەد دووبارە ڕزگاری پێش خستەوە. لە گێمی دووەم خانەقین باشتر بینراو لە دەقیقەی 61 توانیان لە ڕێگای عەلا ناسر جیاوازیەکە کەم بکەنەوە. لە یاریەکەدا دوای چەندین هێرشی مەترسیدارتر خانەقین نەیتوانی گۆڵی یەکسانبوون تۆمار بکات، هەر بۆیە یاریەکە لە بەرژەوەندی ڕزگاری تەواو بوو. سپاس بەخوا کە ئەمڕۆ سەرکەوتوو بووین. پشت بەخوا لە یاریەکانی تردا زیاتر ئاماژمان سەرکەوتنە و ئەم سەرکەوتنەوە پیرۆزە لەو هاندەر ئازیزانە کە لەگەڵ ئێمان بە دۆڕان و فەوز و هەموو شتێک. سپاس بەخوا لە یاریەکانی تردا ئاماژمان سەرکەوتنە ئینشەڵا. بۆتاریمان لەو یاگای خۆمان فۆزێکی باشکەین و دووبارە دڵی ئەو هاندەرە خۆشە، ئەو هاندەرانە خۆشکەینەوە. ئەوە دوو یارە لە دەرەوە یاریگای خۆمانە دۆڕین. ڕاستی نازانم دوو ساڵە ئەو کێشەمانەیە، بەس ئینشەڵا چارەسەرێکن ئەویش. لای من کوتاسی ئۆفساید حەکەم نەکوتا شت گۆڵە. لای من شت ئۆفساید لای من لەغویە کرد لەبان حەکەم حەکەم شت خۆم حسابم. لای من ڕاچە نایدە تو چییە کرد لای من بۆچی نایدەسێ وولە ئەی بە چیشتە گۆڵچەکە 50 دەفعە خۆی خەسیێسە زەوی لا دوو دەقە خەسیێسە بانی یاسێ دەقە. ڕزگاری بەم بردنەوەیە بە جیاوازی گۆڵ لەگەڵ یانی هەڵەبجە لە پلەی چوارەمدا دێت و یانی خانەقینیش لە پلەی نۆیەمدا مایەوە. شاهۆ ئیبراهیم، گەلی کوردستان، ناحیەی ڕزگاری.